سلام عليكم طيب كل كان عزيز ايوه شكاية راهنان كاني بابتي كارو زوركاني كار راهنان يكم دولي بوشايا كان بكارش سادة بركوا دولي نوسرك رومانكي نوسي بهاران دتين بوصيران صوزة بشو انزابي خو بيجمرقه ولات دباريزت شرف خاني بتليسي كتابي شرف نامي نوسي و اوان هم بيانو تركارش سادة دبوري هرهم يان لتاوغيش سادة ورجيراوي راهناني دوم دولي زوري کارەکانی ڕاهێنانی پێشنەوەڕیکات و دیاری بکە نووسەرەکە ڕۆمانەکەی نووسی تەماشایکە بەس نەرێ دەکرێت بە نەو مادەم بەنێ نەرێکرد کەواتە کاری ڕابردووە هەروەها گەر دوێنێ لە پێشدانیم دەگونجێ دوێنێ نووسەرەکە ڕۆمانەکەی نووسی مادەم دەگونجێت کەواتە نووسی کارێکی ڕابردووە بەهاران دەچی بۆ سەیران تەماشا کە دەڵێ بەهاران دەچین بۆ سەیران بەچی نەرێ دەکرێت بە نا بەهاران ناچین بۆ سەیران مادەم بە نای نەرێ دەکرێت کەواتە کارێکی ڕانەبردووە هەروەها گەر سبەی لە پێشدانیم دەگونجێت باشە سبەی دەچین بۆ سەیران کەواتە بەڵێ بزبط دەچین بریتێ لە کاری ڕانەبردوو سەوزە بشۆ ئینزابی خۆ تاگەین بەڕێز کاری بشەوە لەگەڵ بیخۆ هەروشان کاری داخوازینە باشە کاری داخوازی لە ڕووی کاتەوە ڕانەبردووە کاری داخوازی لە ڕووی کاتەوە ڕانەبردووە چوارم دەڵێ پێشمەرگە وڵات دەپارێزی بیکە نەرێ پێشمەرگە وڵات ناپارێزی مادەم بەنا نەرێ دەکرێت کەواتە کارەکە کارێکی ڕانەبردووە لە شەرەفخانی بەتلیسی کتێبی شەرەفنامەی نووسیوە بیکەن نەرێ دەڵێن کتێبەکەی نەنووسیوە مادەم بەنەی نەرێکە کەواتە کاری ڕابردووە ڕاهێنانی سێیەم لەم کارە سادانە کاری داڕژرا و لێکدرا و دروستکە خست بیکەنێ داڕژرا ڕاخست بیکەنێ لێکدرا سەرخست هێنا دەڵێت داهێنا بیکەنێ لێکدرا ئاوهێنا کەوت دەبتە دەرکەوت بیکەنە لێکدرا دەبتە پێشکەوت ئەها هەمویان دوو بەشن تەماشایان بکە ئیداڕژراوەکەم بەشەشی بێواتایە بەشەکەی دیکەی واتادارە ڕا واتای نییە خست واتای هەیە دا واتای نییە هێنا واتای هەیە دەر واتای نییە کەوت واتای هەیە سەر واتای هەیە خستش واتای هەیە ئاو واتای هەیە هێناش واتای هەیە پێش واتای هەیە کەوتش واتای هەیە تەماشا کاری لێکدرا و دوو کەرتە هەردوو کەرتی واتادارە بەڵام کاری داڕژرا دوو کەرتە یەک کەرتی واتادارە کەواتە داڕژرا و لێکدرا بۆ شێوە لێک جودا دەکەیەوە لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن هەیە کە دەتوانن سوودیان لێ وەربگریت و لە کۆتاییشدا وەڵامی نمونەی دانراوە تا باوتێشتر هەر شاد و سەرفراز کامران بن سەلام عەلەیکوم وەڕەحمەتوڵڵاهی وەبەڕەکاتوه